دوای دو سال شوێنی خلیسکانی خۆشاک و ورمێکرایەوە تاکە گۆڕەپانی خلیسکانی ڕۆژهەڵاتی کوردستان کە وەکو گەورەترین گۆڕەپانی ڕۆژئاوای ئێرانیش ناسراوە. بەهۆی تەشەنەکردنی کۆرۆنا و کۆنبوونی تەلەفریکەکەوە بۆ ماوەی 700 ڕۆژ داخرابوو. بەڵام ئەمساڵ بەفرێکی زۆری لێکەوتووە و بۆ جارێکی تر بەڕووی هاوڵاتیاندا کرایەوە. سکیما تقریباً 700 ڕۆژ بوو، 10 ساڵ بوو تعطیل بوو به خاطر شرایط کرونایی و فرسودگی بالابر و بالابر مای فلزی و بشقابی که مهنه سه بالابر کاملا معانین بالابرانه 10 روز در معانی همو تعمیر کن کلا بازسازی بون. به بردوامی لزستان در بفرکی زور لو نوچه دبارید بلان با یکم جل لسالی 1990 وکو گارپانه که پروفیشنال خلیسکانی لیهد. اگرچی خۆشاکۆ ناوی گوندێکی نزیک ئەو شوێنەیە، بەڵام لە ئێران و ڕۆژهەڵاتی کوردستان خۆشاکۆ بە شوێنی خلیسکانی دەناسن. هەموو تایبەتمەندی سروشتیەکانی بۆ گۆڕەپانێکی خلیسکانی پرۆفیشنال تێدایە، بەڵام خزمەتگوزاری زۆر کەمی تێدایە. هاوڵاتیان دەڵێن ئەگەر حکوومەت ئاوری لێبداتەوە وەکو شوێنێکی نێودەوڵەتی لێدێت و وەرزشوانان لە هەموو شوێنێکەوە سەردانی دەکەن. اگر درست بیتم معرفی کردن لقلیم ترکا دا منطقه که گرم سیر و که ایراقی دوربرین مولات دوربرین مستان دوربرین حتی جنوب مولات ایران دا دبشتن هزاران کسا بکشته ایره هندقت بکن ایره حتی در حد سویت یا هتل یا اتاق یا مهمان سرا اک چنی نکس اک بیتن آخر هفته اکی ببینت ایره و برحال بشتن استفاده بکن لعاو طبیعت و منطقه و لەگەڵ هەموو ئەو کەم کوڕیانەی لە ڕووی خزمەتگوزاری لێرە هەن، بەڵام لە وەرزی زستاندا گەشتیارێکی زۆر لە شارەکانی دیکەی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بەگشتی سەردانی شوێنی خلیسکانەی خۆشاکۆ دەکەن. وەرزشوانان ڕاهێنانی تێدا دەکەن و هاوڵاتیانی ئاساییش ڕۆژێکی خۆشی تێدا بەڕێ دەکەن.